بەڕێزان بۆی هەموو لایەک لای ڕوون و لای ڕوون بێت، مامۆستا تایبەت مامۆستایانی خۆشەویست لە سنووری لقی ئێمە، ئێمە لە ساڵەکانی 2012 تا 2016 تا ئەو کاتەی قەیرانی دارایی دروست بوو، خزمەتێکی خنزیلانەی مامۆستایانمان کردووە، هیوادارم بێتە جێی ڕەزامەندی مامۆستایان. ئێمە لە سندوقی دەستەبەری لە ساڵانی ڕابردوو هاوکاری 354 مامۆستا کراوە بۆ مەبەستی هاوسەرگیری بە بڕی 80 ملیۆن و 775 هەزار دینار. سلفەی خانوو دراوە بە 8 مامۆستا بە بڕی 1 ملیۆن و 600 هەزار دینار. مامۆستای کۆچکردوو ئەندامانی خێزان هاوکاری 14 مامۆستا کراوە بە بڕی 5 ملیۆن و 430 هەزار دینار. منداڵی قاسر هاوکاری سێ عائیلە کراوە بە بڕی 450 هەزار دینار. شێرپەنجە و نەخۆشە درێژخایەنەکان هاوکاری 18 مامۆستا کراوە بە بڕی 5 ملیۆن و 740 هەزار دینار. خانەنشین 9 مامۆستا هاوکاری کراون تەبعەن لە سنووری لقی سۆران بە بڕی 1 ملیۆن و 750 هەزار دینار. ئەو مامۆستانەی کە تووشی شکست بوون نەشتەرگەریان بۆ کراوە لە شکست 14 مامۆستا هاوکاری کراوە بە بڕی 2 ملیۆن و 500 هەزار دینار. سووتان یەک حاڵەت هەبووە هاوکاری مامۆستایە کراوە بە بڕی 200 هەزار دینار. سلفەی منداڵبوون واتە ئەو مامۆستایی کە لە ویلادە منداڵی لەدایک بوو راپۆرتی پێشکەش کردووە، هاوکاری 12 مامۆستا کراوە بە بڕی 2 ملیۆن و 400 هەزار دینار. نەشتەرگەری گەورە هاوکاری 62 مامۆستا کراوە بە بڕی 12 ملیۆن و 240 هەزار دینار. نەشتەرگەری بچووک هاوکاری 214 مامۆستا کراوە بە بڕی 20 ملیۆن و 965 هەزار دینار. کارەساتی ماڵی تەنها سێ مامۆستا هەبوون بە بڕی 600 هەزار دینار هاوکاری کراون. کۆی گشتی مامۆستایانی سوودمەند بوو لە سنووری لقی ئێمە 712 مامۆستا بە پێی راپۆرت سوودمەند بوون کە کۆی گشتی دەکاتە 134 ملیۆن دینار و 650 هەزار دینار. ئێمە وەکو یەکێتی مامۆستانی کوردستان لقی سۆران لێک تێگەیشتنێکمان واژۆ کردووە لەگەڵ کەرتی تەندروستی و خزمەتگوزاری مامۆستا. هەر مامۆستایەک کە ئەندامە لە سنووری لقی ئێمە و هەڵگری ناسنامەی نوێیە، ئەو ناسنامەی کە ئێمە دەرمان کردی، تەبعەن ئێمە تا ئێستا 2623 ناسنامەمان دەرکردووە. ئەو مامۆستانێک کە هەڵگری ناسنامەی ئێمەن دەتوانن لەو پرۆژەی کە ئێمە ڕامانگەیاندیا سوودمەند بن لەم پرۆژە خزمەتگوزاریەوە.